کتێب مامۆستایەکی بێدەنگە و خۆبەخشەکان و کەسانی چاوساغ ئەبن بە دەنگێک بۆ مامۆستا ئەبنەوە بە دەنگێک وەک مامۆستایەک بۆ نابینا تا ئەوانیش لە چێژی خوێندنەوەی کتێب بێبەش نەبن. وەکو مەراسیم و ئاهەنگ، وەکو یادێک، ساڵانە لەم ڕۆژەدا هەموو ئەو کتێبانەی کەوا تۆمار ئەکرێن لە ڕێی دەنگەوە، ئەو کەسە خۆبەخشانەی کەوا کتێبمان بۆ ئەکەنەوە بە دەنگ، ئێمە ئەمڕۆ مەراسیمێکیان بۆ ساز ئەکەین و کە نزیکەی 40 کتێب ئیمڕۆ ئامادەیە و سوپاسی هەموو ئەو کەسانە ئەکەین کەوا بەردەوام کتێبەکانمان بۆ ئەخوێننەوە و نابینایان مونتاجی ئەکەن و جارێکی تر ئەیخەنەوە خزمەتی نابینایان لە بابەتی ڕۆمان و چیرۆک و مێژوو و ئەو بابەتانەی کەوا نابینایان حەزی پێ بکەن، بەڵام ئەوەی کە جێی سەرنجە ئەمڕۆ وەکو پەیامێک بیگەیەنین کە ماوەی 26 ساڵە لە ڕۆژنامەکان، لە ڕاگەیاندنەکان، لە هەموو شوێنێکەوە ئێمە پەنامان بردووە و داوامان لە وەزارەتی خوێند وەزارەتی پەروەردە و خوێندنی باڵا کردووە کە هەمیشە کەمتەرخەمیان کردووە لە بەرامبەر ئەوەی کە چۆن خوێندکارێک ساڵانە هەموو کتێبەکانی وەرئەگرێ و بۆ خوێندنی ئاسایی ئەم کتێبانە لە ڕووی مەنهەجەوە کەسەکە هیچ کێشەیەکی نییە بەڵام نابینایان کێشەیان هەیە بەوەی کە وەزارەتی پەروەردە هیچ کاتێک ئامادە نەبووە کە ئەم مەنهەجانە تۆمارکا و بە تۆمارکراوی لەسەر فلاشێک بە نابینایانی بە نابینای نابینا ئەبێت چی بکا لە ڕێی هاوڕێکەی، لە ڕێی خوشک و برای، لە ڕێی دراوسێ، لە ڕێی کەسوکارەوە هەوڵ بە ئەم مەنهەجانە تۆمار کرێ کە ئەمەش دروست نییە. بۆیە مامۆستایەکی موختەس زۆر جیاوازە کاتێک کەوا ئەو مەنهەجەی بۆ تۆمارەکا و زۆر سوود لە مەنهەجەکە ئەبینێ لە ڕێی دەنگەوە وەکو وایە بەردەوام مامۆستاکەی لەگەڵ بێ. بۆیە ئێمە جارێکی تر لە ڕێی ئێوە داوا لە وەزارەتی پەروەردە ئەکەین کەوا چۆن کتێب کتێبی ئاسایی بە خوێندکاری ئاسایی ئەدرێ ئاواش کتێبەکان بە دەنگ مەنهەجەکان بە دەنگ تۆمار بکرێن و بخرێنە خزمەتی نابینایان. دەستتان خۆش بێ بۆ بەخشینی ئەم کاتەی خۆتان بە ئێمە. وەڵا بەڕاستی ئەم چالاکیانە گرنگیەکی زۆری هەیە. ڕۆژێکی وەکو ڕۆژی کتێبی دەنگی گرنگیەکی باشە بەخشێ بەم وەزعە کە ئێمە وەک نابینا بتوانین بە دەنگی کتێب بخوێنینەوە و کە چاومان نییە و چاومان نابینە بتوانین لە ڕێگەی گوێکانمانەوە ئەو ئەو زانیاریانەمان دەستکەوێت کە چاوساغەکان بە چاو بەدەستیێنێ ئێمە بە گوێ بەدەستی بێنین. ئەم چالاکیە مەعریفیانە بەڕاستی زۆر زۆر گرنگە بۆ تەسقیف کردنی ئەندامە نابیناکان بە دەیان جار ئەم چالاکیانە کە ڕێک بخا بە تۆمارکردنی دەیان کتێب دەیان پەرتوکی زۆر بەسوود کە زۆربەمان عەوداڵین بە دوای ئەو پەرتوکانە کە بەدەستمان بە شێوازی تۆمارکردنی دەنگی لە ڕێی کۆمەڵێک کەسی زۆر باش و لێهاتوو کۆمەڵێک خوێنەوار چەندین پەرتوکی هەماڕەنگ و بەسوود بۆمان تۆمار بکرێ و ئەمڕۆش سپاس بۆ خوا کە ئەو چالاکیە ڕێگەخرێ کە ڕۆژی کتێبخانەی دەنگیە. داوا لە حکومەت ئەکەم مەنەتمان بۆ دابین کەن من نابینایەکم تەلەبەم مەنەتمانە تا ئێستا بۆ هین مەنەتمانە تا ئێستا بۆ دابین نەکراوە ئێمە پێویستمانە بۆ مەکتەب مەنەتمان هەیە. بەناوی خوای گەورە ئامێری پرنتەری بڕایل بۆ نابینایان کە نوێترین داهێنانمانە بۆ ئەو کەسانەیە کە چاویان لەدەستداوە ئەتوان لە ڕێگەی ئامێرەوە هەر نووسینەکەیان بێ پرنتی کەن جا چ بەدەستی خۆیان بێ پرنتی کەن یان نووسینی ئامادەکراو بە بیەنێ خۆی وەریگێڕێ بۆ سەر بڕایل و پرنتی ئەکات و لە هەمان کاتا سیفەتێکی تایبەتیمان بۆ زیاد کردووە بۆ ئەو کەسانەی کە دەستیشیان لەدەست داوە لە هەمان کاتا بتوانن ئەوانیش بڕایل خوێنن چونکە بڕایل خۆی بە پەنجە ئەخوێنرێتەوە بەڵام ئەگەر تۆ بیت ئەو کەسانەی کە دەستیشیان نەماوە ئەتوانن لە ڕێگەی ئامێرەوە بڕایل بخوێننەوە چونکە فۆنتی تایبەتی هەیە بۆ کەسانی کە دەستیان لەدەست داوە ئەتوانێت بە شێوازی تایبەت بۆ ئەوان بینوسێت. کاژمێری زیرەک، مامۆستای نابینا کە فێری بڕایلی ئەکرد هەر ئامێر بوو و قیبلە نما یاخود پەنجەی نابینا ئیتر ئەمە هەر یەکەو ناوی ئامێرێکە و نوێترین ئامێریش کە لەم ڕۆیە کراوە ئامێری پرنتەری بڕایلە. هەر ئامێرە و هۆکارێک لە پشتیەوە هەبوو بۆ دروستکردنی، هۆکارەکانی بەتایبەت پێویستی زۆرە، یانی پێویستیەکی توند بۆ سەر ئەو بابەتە، وەک ئەڵێ پێویستی دایکی داهێنانە، کاتێک کە تۆ شتێک پێویستت پێی بوو کە نەبوو کەسێک تر هات دروستی کرد ئەو شتە بێ بە داهێنان و منیش سپاس بۆ خوای گەورە کۆمەڵێک ئامێرم بەرهەم هێناوە بۆ کەسانی نابینان بۆ هەر کەسانێک تر بێ کە بتوان سوودی لێ وەرگرن. بەرهەمهێنانی ئەم ئامێرە کۆمەڵە قۆناغ لە خۆی ئەگرێ، یەکێ لەو قۆناغانە دیزاینکردنی پارچەکانە کە چۆن بەیەکەوە بەسترێنەوە، دیزاینکردنی بۆکسی دەرەوەیەتی یاخود ئەو کەڤەرەیە کە هەیەتی. و لە هەمان کاتا پرۆگرامکردن و بەرهەمێنانی سیستەمێکی دەنگی بۆی کە بتوانێت لەگەڵ ئەو ئامێرەیش کە چکە ئەو ئامێرانە شاشەیان نییە لە ڕێگەی speaker و دەنگەوە کارەکەن بۆی کەسانی نابینا بتوانن بە هەموو جۆرە سوودی لێ وەرگرن و هەموو ڕێنمایەکانی بە زمانی کوردییە. ئەمە ئامێری CV نابینایە کە ئەتوانن لە ڕێگەیەوە CV دەنگی بۆ هەر کەسێ بیانەوێ بینێرن و هەروەها ئەمە کاتژمێری نابینایە کاتژمێری نابینا version ی یەکەمێتی ئەمە version ی دووەمێتی ئەمە version ی سێهەمێتی لە version ی سێما زۆر بچوو بۆتەوە تایبەتمەندیەکانی زیادی کردووە تاوان سێ ساڵی پێش تام سێ version ە جیاوازی لێ بەرامەتەوە هەرێکەشی بە عەدەدێک ئەمەش light ی نابینایە کە لە ڕێگەوە توانن هاتوچۆ بکەن و خۆیان نەکێشن بەو شتانەی کە یەتە بەردەمیان ئەمەیان قیبلە نوای نابینایە و هەروەها ئەمە لێدانی دڵ و تەندروستیە زیاتر بۆ کەسانی کە بە ساڵا چوون و لەمان کە شە نابینان بە دەنگ زانیاریەکانیان پێ ئەڵێت و هەرێکی تر لە مامێرانە وەرگین تاوان بۆیە وردەکاری ناکەم لەسەرن لە بەرەمان ئامێری پێشووترن گرنگترین ئامێرمان نوێترین ئامێر ئەم ئامێرەیە کە مامۆستای بڕایلە ئەتوانێ بەو شێوازەی کە نابینا خۆی ئەیەوێت نووسین بنووسێت و بۆی پرنت کات.